لکاتی ئێستادا لە هەرێمی کوردستان بەداخەوە زیاتر لە 3000 منداڵی ئۆتیزمان هەیە بە جۆری ئاماری نافەرمی. بەم شێوەیە کە پۆلێنمان کردووە لە شاری هەولێر 950 تا 1000 حاڵەتمان هەیە ئۆتیزم. بێگومان نەک تەنها ناو شاری هەولێر بەکو دەوروبەری و ئەو شوێنانی کە سەر بە هەولێر و بە ئیداریی سۆران و ئەو ناوچانەی تریش. لە شاری سلێمانی و گەرمیان 850 تا 900 حاڵەت هەیە. لە شاری دهۆک و زاخۆ 700 تا 550 حاڵەت. لە شاری هەڵەبجەی شەهید 350 تا 400 حاڵەت. سەرباری هەڵکشانی ئامارەکە و مەترسیەکانی بەڵام بەداخەوە تا ئەم ساتە کەیسەکە بە جۆرێک بە پەراوێزخراوی ماوەتەوە. تەنان ڕێکخراوە نیونەتەوەی مناڵپارێزەکانیش بە جددی ئاوەڕێن لە ڕۆشی مناڵانی ئۆتیزم نەداوەتەوە بەڕێزان. بۆیە حاڵەتەکە خەریکە لەدەست دەردەچێت و ئەگەر زوو فریایی نەکەوین وەکو پێویست گوێ لە داخوازی و ناڵە و هاواری کۆمەڵەکەمان و خێزانەکان نەگیرێ ڕەوشەکە لەدەست دەرەچێت. هەر بە جۆری ئاماری نافەرمی کۆمەڵەکەمان ساڵانە بەهۆی مناڵی ئۆتیزم و نەبوونی سەنتەری پێویست بۆ ڕاهێنان چەندین خێزان کێشەیان تێکەوتووە بەڕێزان. ئەمە دەبێت بە جددی لەسەری ڕابۆستین. خێزان بەرەو هەڵوەشانەوە ئەڕوا لەناو عائیلەی ئۆتیزمە. لە ماوەی 3 ساڵی ڕابردوودا 25 جیابوونەوە حاڵەتی تەلاق ڕوویداوە لە خێزانەکانی ئۆتیزمدا.